هێزەکانی پێشمەرگە لابەرەکانی جەنگەوە پەیام و پیرۆزبای خۆیان ئاراستەی کەسوکاری خۆیان و خانەوادەی سەربەرزی شەهیدان و تاوی خەڵکی کوردستان دەکەن و تاکید دەکەنەوە بەردەوام لە بەرگریکردن لە خاک پیرۆزی کوردستان و هەموو قوربانیەکیش دەدەن لە ئاپێناوەوەی دوا خاڵی سنووری کوردستان ئازاد بکەن و ڕێگە نادەن سنگی چەپەڵی تیرۆریستان بگاتە خاکی کوردستان. لە کاتێکدا هاوڵاتیان لە سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان لە نێو هاوڕێو کەسوکارەکانیان ڕۆژەکانی جەژن بەسەر دەبن، دەبینرێت پێشمەرگە قارەمانەکانی کوردستان بە جانێکی خۆنەویستانە و ورەبەرزیەوە لە سەنگەرەکانی بەرگری دژی دوژمنان وەستاون و لە سەنگەرەکانەوە پەیامی پیرۆزبایی جەژن ئاراستەی خەلکی کەرکووک و کوردستان دەکەن و دڵنیاشان دەکەنەوە کە تا دادلۆپی خوێنیان بەرگری لە خاک و نیشتیمان دەکەن. ئەمە وەکو هێزی پێشمەرگەی نیشتیمانی کوردستان سما کرده با خلقان با خلق نشتمای کردستانه با خلقی کرکوک لبای با ازادی سبازی ججنگان بکن اما حتی دادلو بخیر من ام سنگرانه بر نادین حتی حنا سمت که بی پیشکی ججن پیروزه لحمو گلی کردکم بطای بطای خلقی کرکوک امادین اما خیانی خو من ببخشیم با همو خلقی کرکوک ججن پیروزه لحمو گلی کردکم حتی پرچه بە تایبەتی کەسوکاری شەهیدان لە هەموو پێشمەرگەکان و ئێمە وەرەی ئێمە پۆڵاییە جەژنی ئێمە ئەو جەژنیە کوردستان سەر تا سەر ڕزگار بێ. ئێمە هەتاکو دەمرین لە سەنگەردا دەبین ئەم قەبستانەشیان بۆ دەکەین بە گۆڕستان کە لێرانە لەم گوندا کە ناوی گەڕاوە بە هیچ شێوەیەک ناهێنیندا ئاژ لەم زێیە بپەڕێتەوە بۆ ئەمبەر. من وەکو خۆبەخشێک هاتوم جێژنە پیرۆزەش لەگەر هەموو گەلی کوردستان دەکەم بە تایبەتی شاری کەرکووک کە کەرکووک بوویتە قەڵای سەوزی ئێمە. بەڕاستی وەکو پێشمەرگەی کوردستان هەمیشە یان لەسەردەستین بەرامبەر دوژمنانی میلەتەکەمان بە هەموو شێوەیەک بەرەنگاریان ئەبینەوە ڕێیان پێ نادەین، حەقی ئەویان نێ مافی ئەویان نێ بسێ لە خاکی ئێمە بێنە سەری. بۆیە بەڕاستی بە خۆشحاڵیەوە ئێمە لەو پەڕیامەدەباشی هاین بۆ هەر ڕووبەڕووبوونەوەیەکی دوژمنانی ئەم خاکونەتەوەیە و بەڕاستی پێش بەوانەی هاتنی ئەم جەژنە پیرۆزەوە گەرمترین پیرۆزبایی ئاراستەی هەموو گەلی کوردستانەکەم بە تایبەت کەسوکاری شەهیدان ئەو شەهیدانەی لەم وڵاتەیە لە پێناو ئەم خاکەیە گیانیان بەخشی گیانیان فیدا کرد. پێشمەرگە ئەو ناوەیە کە لە ئێستادا لەسەر ئاستی جیهان بۆتە سنبولی هێز و خۆراگری لە ڕووبەڕووبوونەوەی تێرۆریستانی داعش. هەر بۆیە لە ڕۆژانی جەژنیشدا پێشمەرگە قارەمانەکان شەرەفی بەرگریکردن لە خاک و گەل بە پیرۆزتر دەزانن تاوەکو کەسوکارەکانیان بە ئارامی جەژن بەسەر ببەن. وەفدێک لە ئەندام و کادیرانی کۆمیتێ ڕاستنی بەرزنجی یەکێتی نیشتیمانی کوردستان ناوڕێ لەگەڵ ژمارەیەک لە پێشمەرگە دێرینەکان و کەسایەتیەکانی ناوچەکە سەردانی سەنگەرەکانی پێش هێزەکانی پێشمەرگەی کوردستانە لە ناوچەی مەلا عەبدوڵڵا هەفتەغار کرد. کادیرانی یەکێتی نیشتیمانی کوردستان لە سنووری بەرزنجە پشتگیری و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە و ستایشی ورەبەرزی پێشمەرگەیان کرد لە بەرەکانی جەنگی دژ با داعش و سەرسامی خۆشیان بە قارەمانیەتی کوڕانی پێشمەرگە دەربڕی. لە بەرامبەردا پێشمەرگەکان لە سەنگەرەکانی بەرگری تاکیدیان کردەوە کە ئەم جۆرە سەردانانە ورەیان بەرزتر دەکات و بەڵێنیان دووپات کردەوە کە ببنە قەڵغانێک و نەیڵن بە هیچ شێوەیەک سنگی ڕەشی تیرۆریستان و ناحەزانی دژ بە مرۆڤایەتی و شارستانیەت بگاتە خاکی کوردستان. دیارە ئێمە وەکو دانیشتوانی سنووری ناحیەی بەرزنجە بە گشتی و کۆمیتێ ڕێکخستنی بەرزنجە بارکێکی نیشتیمانی و نەتەوایەتی خۆمان زانی کە لەم ڕۆژە پیرۆزێتە کە هاوکاتە لەگەڵ جەژنی قوربانی پیرۆز سەردانی برا پێشمەرگەکانمان بکەین لە سەنگەرەکانی بەرگری دەپێشەوە لە سەنگەری بەرگری شەرەف لە خاک و نیشتیمان و نەتەوەکەمان. بۆی لێرە داواکارم لەسەر جەم خەڵکی بە شەرەفی کوردستان کە برا پێشمەرگەکانمان بەسەر بکەنەوە لە سەنگەرەکانی بەرگری پێشەوە. گرنگ نییە مەرج نییە هاوکاری کۆمەشیان پێبێ گرنگەوەیە سەردانیان بکەن لە ڕووی لە ڕاستیا دەبێتە پاپشتێکی مەعنەوی زۆر باش بۆ برا پێشمەرگەکانمان. ئێمە وەک دانیشتووی خەڵکی بەرزنجە بە هەموو شێوەیەک ئامادەین بۆ هەموو سەنگەرەکانی پێشمەرگە بە چەکی خۆمان بە تفاقی خۆمان بە خۆراکی خۆمان بۆ هاوکاریکردن لەگەڵ پێشمەرگە و چینی پێشمەرگە
حتى او كاتي كوك او ان شهيد بين امش قول نادي لقل هذي فيش مرقاين حتى اكو مردن مردن وجيان من بايا كوية دور سفاسي دانشتواني ناحية برزنجا كين لقل كوميتي رخصني برزنجا كسر داني عن كردين ديارة او سر داني وان زياترها مانا يا كسور من لسر دفاع كردن لخاكي كردستان اما وكو فيش مرقاني فوجي دو زور سفاسي انا كين بخيراتني انا كين دسي ماندوني انا كوشين